کە خۆشەویستەکەی گیانێ ئەخ کرەبەتۆ ڕاشە دڵمی ها دڵەگیان من بێ تۆ غەمی گیانمە دەرسڵام دلە بێ باوان گیان تۆ گوڵەکەی ئەوینمە وەی کاتێ پیری و هادو ئاغیادی بەخێر بوو وەی بە پیر چاونەوە بێ باوان گیان هەر کەسێ ژیر بوو ئۆسەلێ گیانی سەلێ و سەلێ و سەلما گیان ئۆ تۆ چەند ساڵە توا سەلێم ئەکی ساکەی ئۆ ناوچەی کەلاوریەوە بە ناوچەی کەلاوریەوە. جاچەنێ سەرەبی خوا دەڵێ نازکەکەی یانی گیان هەردەی تەلەلی. کەشەوان یانی کەشەوان بێژای کەمی یاودیلەیل کەشەوان یانی کەشەوان بێژای کەمە یاودیلەیل بێژە بۆ لای لایلەکەی ئابلیرەوە خۆم ڕۆگەوە ئۆفاو بێمەیل کاکە بۆ لای لایلەکەی وەڵا دەروونێ پڕەکەی. ئەی ئارق ئارێم گیان سابڕی یاخوا بەخێر بێنەوە، بەڕاستی بەخێر بێنەوە. پێشکەشتان هەر هەبێ لە دنیایە.